هاوکێشەی مێژووی گۆڕی کاتێک ڕۆژی 8 شوباتی 2015 فرانسوا ئۆلاند سەرۆکی ئەو کاتەی فەرەنسا لە کۆشکی ئیلیزێ پێشوازی لێکرد لە جلوبەرگەکەی ڕوانی و پێوت دەزانیت لە دوای ناپۆلیۆن پۆنابەرد تۆ یەکەم کەسی بە بەرگی سەربازیەوە دەیتە ئەم کۆشکە ئەو کەسەی فرانسوا ئۆلاند ئەو قسەیەی لە بەرامبەرا کرد نەسرین محەممەد عەبدوڵای فەرماندەی گشتی هێزەکانی پاراستنی ژن یەپەژەیە لە ڕۆژئاوای کوردستان کاتێک لەو ساڵەدا سەرکەوتنی گەورەیان لە بەرامبەر چاکدارانی داعش بەدەستهێنا سەرۆکی فەرەنسا بە فەرمی بانگێشتی کۆشکی سەرۆکایەتی کرد و پێشوازیەکی شاهانەشی لێکرد سڵاو من ئەنوەر سەباح لە تۆپ نیوزی ئەم جارەدا چیرۆکی سەرکەوتنی نەسرین عەبدوڵاتان بۆ باس دەکەم کە خاکەکەی خۆی و تەنانەت تەواوی جیهانی لە مەترسی گەورەترین ڕێکخراوی تیرۆریستی پاراست کەچوو خۆردن شۆرش بان دەپارێزن نیشتیمان هەرچەندە نە سەردەم و نە ئامانج و نە شێوەی بەرخودان ناپۆلیۆن بۆناپەرتی ئیمپەراتۆری فەرەنسا لەگەڵ سەرکردەی یەپەژە کۆناکاتەوە بەڵام مێژوو لەوەدا یەکیان دەخاتەوە کە تاکە دووسەرکردن ڕێگەیان پێدراوە بە جلی سەربازیەوە پێبخەنە ئەو دیودەرگاکانی کۆشکی ئیلیزێ لە فەرەنسا ئەو پێشوازیە شاهانەیەشی لە نەسرین کراوە وەک ڕێزێک بوو لە بەرامبەر بەرخۆدانی ژنانی یەپەژە لە خۆرئاوای کوردستان سەرکەوتنەکانی کورد لە کۆبانی و ناوچەکانی دیکەی ڕۆژئاوە کە لەسەر دەستی ژنانی شەرەبان نووسرایەوە یەکەم جار بوو لە مێژووی زۆر و نزیکی کورددا ژن وێنەیەکی وەها لە دەرەوەی وێنەی زهی کۆمەلگای خۆرهەڵاتی بۆ خۆی بخوڵقێنێت ئەوان بەهۆی ئەو شەوانەی دژی چەکدارانی داعش کردیان لەسەر ئاستی جیهانی ناوبانگی گەورەیان پەیدا کرد کە بەشێکی زۆر لە بەرپرسانی ئەمریکا و ئەوروپا بە کاریگەرترین هێزی شەڕکەر لە دژی تیرۆر ناویان دەبردن لە مانگی دووی ساڵی 2015 دوو ژنی کورد نەسرین عەبدوڵا فەرماندەی یەپەژە و ئاسیا عەبدوڵا هاوسەرۆکی پەیەدە بە جلی سەربازی و کوردییەوە چوونە کۆشکی ئیلیزێ لە بەرامبەر فرانسوا ئۆلاند دانیشتن ئەو کات ئەو دوو ژنە بە تایبەت نەسرین بووە جێی سەرنجی میدیای فەرەنسا و جیهان بە بایەخەوە باسی ئازایەتی و خۆراگری ژنانی کوردیان دەکرد هەروەها تەلەڤیزیۆنی 24ی فەرەنسا لە راپۆرتێکدا نووسی بووی ئەو ژنانەی کۆبانییان ڕزگار کرد ئێستا لە پاریسن نەسرین عەبدوڵا لەبارەی ئەو دیدارەیان لەگەڵ فرانسوا ئۆلاند دەڵێت لە دوای ئەوەی فرانسوا ئۆلاند بە شێوەیەکی گەرم پێشوازی لێکردین بە ژنی پاڵەوانی شەڕی تیرۆر ناوی بردین باسی لەوەش کرد من یەکەم ژنم لە دوای ناپۆلیۆن بۆناپەرت بە جلوبەرگی سەربازیەوە چوو بێتمە کۆشکی ئیلیزێ نەسرین محەممەد عەبدوڵا ناوی تەواوی ئەو فەرماندەیەی هێزەکانی ژنانی ڕۆژئاوای کوردستانە و لە یەکی یەک 1979 لە گوندێکی چیای حەمکۆ لە ناوچەی دێرەک لە کانتۆنی جەزیرە لەدایک بوو لە سووریا بەشی چاپەمەنی پەیمانگای سووریای بۆ ڕاگەیاندن خوێندووە ساڵ 2011 لە سەرەتای سەرهەڵدانی شۆڕشی گەلانی سووریا لە دژی ڕژێمی بەشار ئەسەدی سەرۆکی سووریا بەشداری هێزی سەربازی کردووە و یەکێکە لە دامەزرێنەرانی هێزی پاراستنی ژن لە ڕۆژئاواوە ئێستا بەرزترین پلەی سەربازی هەیە لە ناو هێزەکە لەسەرجەم سەردانەکانیان بۆ وڵاتانی ئەوروپا ئەویان پێوتراوە ئەوان تاکە هێزن لەسەر ئاستی جیهان بتوانن بەو شێوەیە شەڕی دڕەندەترین ڕێکخراوی تیرۆریستی و تاریخپەرستی بکەن ئەو کاتەی نەسرین عەبدوڵا لە فەرەنسا بوو یەکێک لە ڕۆژنامەنووسەکان لێی پرسی مووچەی مانگانەی فەرماندەی یەپەژە چەندە نەسرین لە وەڵامدا وتی من هیچ مووچەیەکم نییە و بۆ مووچە شەڕ ناکەم بەڵکو منیش و هاوڕێی کچەکانیشم شەڕی ئازادی دەکەین کە ئازادیش بە پارە ناکەم نەسرین سەرەڕای ئەوەی هیچ خوێندنێکی ئەکادیمی لە بواری سەربازی نەخوێندووە بەڵام ئێستا ڕاهێنەری سەربازیە و مانگانە مەشق و ڕاهێنان بە چەندین کچ دەکات بۆ بواری سەربازی نەسرین ئەو کاتە زیاتر ناوبانگی دەکرد کە لە ماوەی هێرشی چوار مانگی چەکدارانی داعش بۆ سەر کۆبانی لەناو شارەکە بوو لەو چوار مانگەدا ڕاستەوخۆ سەرپەرشتی هێزەکانی یەپەژەی کرد و پلانی شەڕەکانی داڕشتووە